پروژیکی ژینگەیی پێیە بۆ کەمکردنەوەی کاریگەری بەرزی پلەی گەرمی لە سەر بینا و باڵەخانەکان. پرۆژەی پاسیف هاوس با دۆستی ژینگە ناوبانگی هەیە و ئەندازیارم موسلیم محەممەد کە دامەزرێنەری پرۆژەکەی لە عێراق خوازیارە لە شارێکی گەرمی وەکو کەلار هاوڵاتیان گرنگی پێبدەن. تاقیکردنەوە پێوتری ئایس بۆکس چالن کە زۆرێک لە وڵاتە پێشکەوتوەکاندا بە تایبەتی بە هاویندا دەکرێت لە وڵاتانی بۆ وەکو ئەمریکا، کەنەدا، ئەڵمانیا، ئوسترالیا. ئەم تاقیکردنەوەیە بۆ ئەوەیە کە بۆ هەموو هاوڵاتیانی ڕوون بکەیتەوە کە چۆن بیناکان یان خانووەکانیان لە گەرمای بەتینی هاوین و سەرمای زستان بپارێزن. سێ بۆکسە و دروست کراوە. بۆکسی یەکەم با بلۆک و کۆنکریت، بۆکسی دووەم با کۆنکریت و خشت، بۆکسی سێیەم با بلۆک و سیستەمی ڕووپۆشکراوی پاسیف هاوس. ئەگەر لە بۆکسی یەکەم کە بە بلۆک و کۆنکریت دروستکراوە پلەی گەرمە 50 بێت، لە دووەم دەبێتە 45، لە سیستەمی پاسیف هاوس دەبێتە 40 پلەی سلیزی. شارەوانی کەلار دەیەوێت سوود لە زانێرەکانی موسلیم وەربگرێ و لە چوارچێوەی ڕێخستنی سیمینارێکە ئەندازیارانی شارەوانی و بەشێک لە خاوەن پرۆژە بازرگانەکانی کۆکردەوە. ناوەڕۆکی سیمینارەکە باسکردن بوو لە شێوازی بەکارهێنانی پرۆژەی پاسیف هاوس لە بنیاتنانی خانوو و باڵەخانە بازرگانەکان. لێرە ئێمە سیمینارەمان ئامادە کرد و ڕێخستووە بەوەی کە سەرەتا وەکو دەستگەوە وەکو فەرمانگە تایبەتمەندەکان بە دروستکردنی بینا چێوەی کە مۆڵەتی پێدا، چێوەی کە با بڵێن سەرپەرشتیەکە، ئەمانە هەر هەموو لەگەڵ ستافی بە تایبەت ئەندازیاران و نووسینگە ئەندازیارەکان بۆی بەرچاویان ڕوون بێ لەو کەرستانەی کە بەکاردیان، چ وەکو کەرەستە بینا، چ وەکو ئەوی کە با بڵێن بیناکان داپۆشین بۆ کەمکردنەوەی تاثیری پلی گەرمی لەسەر با بڵێن ماڵەکان، لەسەر خانووەکان بە شێوەیەکی گشتی. پاسیف هاوس پرۆژەیەکی سەردەمیانە و لە زۆرێک لە وڵاتانی جیهان پشتی پێ دەبەسرێت و پرۆژەکە تێچووی کەمە و تەنها بۆ کەمکردنەوەی بەرزی پلەکانی گەرما سوودی نییە، بەڵکو دژە سەرما و ئاگریشە و ڕۆڵی گەورەی هەیە لە بەفیڕۆنەدانی تەزووی کارەبا و وزە گازی و نەوتیەکان. شاخەوان محەممەد، کورسات نیوز، کەلار.